لە چۆن ڕۆژی سەرەتای 2021 داین و بیر لەوە ئەکەینەوە دەبێ دەم ساڵ چی ڕووبدات. سەرەتا ئەم هەواڵانە دڵخۆشکردن و ئەوەمان پێدەڵێن لایەکی ئەم جیانە بەرەو پێش دەچێت. چۆن؟ یەکەم، نەوەی نوێی ئینتەرنێت پێش دەکەوێت و زیاتر بڵاو دەبێتەوە. دووەم، نەخشە ڕێگای ئیسرائیل لەگەڵ وڵاتانی عەرەبیدا بەردەوام دەبێت و چاوەڕێوە دەکرێت شەمەندەفەری نەخشە ڕێگاکە هەریەک لە سعودی و عمان لە یەکێک لە وێستگەکانیدا لەگەڵ خۆی هەڵبگرێت. سێم، چاوەڕێوە دەکرێت ئابووری جیهان لە سەتا چوار گەشە بکات. چوارەم، لەگەڵ چەندین داهێنانی تەکنەلۆژی سەرنجڕاکێش لە بوارەکانی دروستکردنی ڕۆبۆت و ئۆتۆمبیلدا. ئەمە هەواڵانەن کە بەڕاستی مایەی دڵخۆشی دانیشتوانی سەرزەوین. بەڵام لەگەڵ هەموو ئەمانەشدا دەبێت ئەو پێشبینیانە بخێنە ڕوو کە باس دەوە دەکەن ئەم ناوچەیی کە ئێمەی تێدا دەژین سکپڕا بە چوار جەنگی گەورە و ماڵوێرانکەر بەتایبەت لە سێ مانگی سەرەتایدا. ئێران و ئەمریکا، تا ئێستاش کەس لەو باوەڕەدا نییە دۆنالد ترامپ هەروە بە ئاسانی کورسیەکەی بربدات و کۆشکی سپی بەجێ بێڵێت، هەروەک چۆن محەممەد جەواز زەریف هەر زوو ئەوەی ڕاگەیاند کە ترامپ بە تەمایەوەیە ناوچەکە بەرەو جەنگ ببات. هەروەش ئیسرائیل زۆر بەڕوونی ئەوەی ئاشکرا کردووە کە ئەوان و سعودیا لەگەڵ ئەوەدان ترامپ دەستی خۆی بۆشێنێت. هەموو سەرکردەکانی ئێران هەڕەشەی تۆڵە لە ئەمریکا دەکەن، بەڵام دیار نییە ئێرانیەکان مەبەستیان تۆڵە سەندنەوەیە یان تۆڵەکردنەوە. خۆ گەر جەنگەکەش ڕوو نەدات، وەک ئەمریکیەکان دەڵێن لە ڕووی دەروونیەوە ئێمە هەموو ڕۆژێک لە جەنگ داین و ئەمەش بۆ ناوچەکە و جیان قورس دەکەوێتەوە. لیبیا، لەم وڵاتەدا دوو هێزن، لیوای خانەنشین خەلیفە حەفتەر کە لەلایەن هەرێک لە میسر و ئیمارات و فەڕەنسا و ڕووسیاوە پاڵپشتیەکی بەهێز دەکرێت، دژ بە حکوومەتی نیشتیمانی کە ڕاستەوخۆ لەلایەن تورکیا و ئەردۆگان و هاوکاری دەکرێت. دوای ماوەیەک بێدەنگی خولی دووەمی جەنگەکەیان لەم ساڵدا دەست پێدەکەنەوە. یەمەن، دوایەوەی شاندی حکوومەتە نوێیەکەی یەمەن گەیشتە فڕۆکەخانەی عەدەن لە جێیەکی نادیارەوە دوو مووشەکیان پێوە دەبێت. ئەما هەڵکشانێکی مەترسیدار بوو لە ململانیەکانی نێوان سعودیا کە پاڵپشتی حکوومەتە ساواکەی یەمەن دەکات لەگەڵ کۆمەڵی حوسیەکان کە شیعە مەزەبن و بە کوڕی سێبەری ئێران دادەنێن. چوارەم و ئەسیوبیا، سوپای ئەسیوبیا زۆر بە خێرایی هێرشی کردۆتە سەر هەرێمی تیگرای و پایتەختەکەی داگیر کردووە. هەموو سەرکردەکانی تیگرای هەڵهاتوون و وتویانە نامانەوێت هاوڵاتیانی سڤیل ببنە قوربانی. تا ئێستا ڕوون نییە دۆسیەکە بەرەو کوێ دەچێت، بەڵام تا ئێستا چاودێران لەو باوەڕەدان جەنگەکە گەورە دەبێت و بە هەزاران کەس ببنە سوتەمەنی ئەم جەنگە، چونکە تا ئێستا نزیکەی 1 میلیۆن کەس لەو ناوچانە ئاوارە بوون و 50 هەزار کەسیش سنووریان بڕیوە و چوونەتە ناو خاکی سودانەوە. مەترسی ئەم جەنگانەشمان لە پێشە لە ساڵی 2021 دا، بەڵام تۆ بیر لەمانە مەکەرەوە و بەردەوام بە لە ژیان.